بسم الله الرحمن الرحيم، الحمد لله والصلاة والسلام على رسول الله. اللهم افتح لنا أبواب رحمتك وألحقنا بالصالحين. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما وفهما في الدين. اللهم اغفر لنا ولوالدينا وللمؤمنين يوم يقوم الحساب. گەیش بووینە أسس العقیدە الإسلامیە، بنچینەکانی عەقیدەی ئیسلامی. دیارە کەمێک باسی شەرایعمان کرد، ئەحکامەکانی ئیسلام، کەواتە کە گوتمان دینی ئیسلام کە لە بداية دین الإسلامی عقیدة و شریعە، کەمێک باسی شەریعەمان کرد، گوتمان شەریعەی ئیسلامی بنچینەی هەیە، ئەو بنچینانە بریتی بوون لە ئەرکانی ئیسلام. بنچینەی شەریعەی ئیسلامی بریتیە لە ئەرکانی ئیسلام. ئێستا دێین باسی أسس العقیدە الإسلامیە دەکەین. بە هەمان شێوە کاتێک هایتەوە دیسان هەمان تکراری ئەم مصطلحانەی کردیە کە لە پێشەوە باسی کردیە، الدين الإسلامي كما سبق عقيدة و شریعە، دووبارەی کردەوە کە لە بۆ تکرارکردنەوەش کە دیارە لە بۆ ئیسباتکردنەوە و لە بۆ یادکردنەوە و هەروە لە بۆ گرنگی شتەکەیە کە کاتێک نووسەرێک باسی وشەیەک دەکات چەند جارێک دووبارە دەکاتەوە لە بۆ ئەوەی ئەو کەسەی دەخوێنێت لە نەمەیەکی سابت بی کە دین ئیسلام دینێکە کە عەقیدە و شەریعەیە. وقد أشرنا إلى شيء من شرائعه، هەندێک لە شەرایعەکانمان باس کرد کە شەرایعەکان باسی بنچینەکانی شەرای ئیسلامیمان کرد. گوتمان بنچینەکانی شەرای ئیسلامی ئەو پێنج بنچینەیە. ئەگەر بێت ئەو پێنج بنچینە دامەزرا، ڕێک و پێک بوو، ئینسان بە جوانی شەهادەکەی هینا و تێگەیشت، هەروەها لە پاشەوەی نوێژی بە جوانی کرد و هەروەها ڕۆژەکانی بە جوانی حەجەکەی کرد و هەروەها سیامەکەی کرد، ئەو بنچینانەی ڕێک و پێک بوو، کەواتە شەرایعەکانی دی چیە؟ زۆر زۆر بە ئاسانی وەردەگری. زۆر چیە؟ زۆر بە ئاسانی وەردەگرێت لەوان مەزبوط. ئەگەر لەوان مەزبوط نەبوو، کەم و کوڕی لەوی هەبوو، کەواتە ئەوکانی هەر زۆر زۆر باسی. ئەگەر بێت و کەسێک وازبی نەکە، کەواتە سوننەتی دەکا، بر الوالدین دەکا، با بڵێین ئەو بابەتان دەکا، لە ڕووی ئەخلاقی ئا ئیلتیزام دەی بە ئەخلاقی ئیسلامی؟ نەخێر. کاواش دەگەڕێتەوە سەر چ بابەتی شەرع ئیسلامی. بەڵام ئەگەر بێت و بە بنچینەکانی تۆکمە بوو، بنچینەکانی شەرع ئیسلامی تۆکمە بوو، نوێژەکانی بە شێوەی مەزبوطی کرد، سوننەتەکانی بە شێوەی مەزبوطی کرد، سوننەتەکانی دریشی کرد، هەروا بە ڕۆژەی بوو، سوننەتەکانی دریش کرد، هەروا مەسەلەی حەجکردن و عومڕەشی لەگەڵدا بوو، لە پاش ئەوەی چەندەها شتی دی کرد، کاریگەریەکی زۆری دەبی لەسەر چی؟ لەسەر هەڵسوکەوتی چێ؟ ئەو ئینسانە. وذكرنا أركانه التي تعتبر أساسا لشرائعه، باسی ئەرکانەکانمان کرد کە ئەو ئەرکانانە کە ئەساس و بچینەی شەرائعەکان بوو کە ئەو پێنجانە. ئێستا دێتە سەر چێ؟ ئەوەکەی بابەتەکەی ما لەسەر چێ؟ ئوسوڵ الئیمانە. کەواتە بابەتەکەی ما تا ئێستا کە نەچوینە ناو بابەتی خۆمان کە بابەتەکە پەیوەندی بە عەقیدەی ئیسلامیە. أما العقيدة الإسلامية فأساسها الإيمان بالله. لێرە ڕاستەوخۆ عەقیدە مجملی هەیە و لەگە تەفسیلیشی هەیە. مجملی عەقیدە یان بنچینە هەرە گرینگەکانی عەقیدەی ئیسلامی یان بیروباوەڕی ئیسلامی یان ئیمانی ئیسلامی کە بریتە لەو شەش ئەرکانانە، شەش بنچینانە. هەموو بنچینەکانی تر کە پەیوەندی بە عەقیدەی هەیە ئەگەر بێت و لێ بتەوە، بۆ نمونە تۆ کاتێک باسی الإيمان باليوم الآخر، عذابی قەبر دێتە گۆڕێ، صراط دێتە گۆڕێ، میزان دێتە گۆڕێ، حەشر دێتە گۆڕێ، ڕوئیای خوای پەروەردگار دێتە گۆڕێ، چوونە بەهەشت و چوونە جەهەنەم دێتە گۆڕێ. ئەو هەموو لەژێر چییە؟ لەژێر چ ئەساسەکی؟ ئەساسی چییە؟ ئەساسی بڕوابوون بە ڕۆژی دوای. کاتێ دێنە سەر ذاتی الله تعالی کە باسی دەکەین کە دەی الإيمان بالله، هەمووی دەگرێتەوە. ئیمانت بە وجودی خوای پەروەردگار بی، ئیمانت بە ڕوبوبیەتی خوای پەروەردگار، بە ئولوهیەتی خوای پەروەردگار بی، بە ئەسما و صفاتی چییە؟ خوای پەروەردگار بی. هەروەها ئەسماعەکانیش کە حەق خۆی بدێ، کە دەی ڕازقە تێگەیش بی کە خوای گەورە، کە ڕەقیبە ڕەقیبە، کە حەکیمە حەکیمە، کە ئەوانە هەمووی لە ژێرەوەی چێزێ دەبێت. کە دەی الإيمان برسوله بالملائكة یان ئیمان بکتبه، کتابەکە خودی ئیمان بە کتابەکەی کە لانایان خوای پەروەردگارە. هەروەها لە هەمان کاتیش چیە؟ دەست پێوەگرتنەکەی چیە؟ دەگەڕێتەوە کە کاتێک گەر بێت و چەندت ئیمان باوەی بی کە ئەو کتێبە لە لای خوای پەروەردگارە، کەواتە ئەوەندە تو چیە؟ دەستی زیاتر پێوە دەگری. یعنی زۆر جار خەڵک زۆر زۆر بە ئاسانی درێ کاکە زۆر زۆر باش دەرێ ئەوە قسەی خوای پەروەردگاری ئەوە دەرێ، ڕاستەخۆ چی لێ دەکا؟ گوێ پێ نادا. ئەو گوێ پێ نەدانە دەرێ ئیمانیشم هەیە. ئەو دوو شتە یعنی لەوانەیە ئیمانەکەی وەی لێ نەکردی هەتا ئێستا کە چییە؟ هەتا ئێستا کە قورئانەکە بیگەڕێنتەوە. بۆیە پێغەمبەر صلی الله علیه وسلم باسی خراپترین کەسی دەکا، لە حەدیسێکی هەیە ألا أخبركم بشر خلقي یان بشر خلقي من الناس، گوتیە الفاجر الجريء، کەسێک بی فاجر بی جەری يقرأ القرآن، فاجرە جەریئە يقرأ القرآن. لە پاشەوەی چییە؟ بەڵام قورئان وەی لێ ناکا. قورئان وەی لێ ناکە بگەڕێتەوە. قورئان وەی لێ ناکە کە هەڵسوکەوتەکانی تێ چاک بی. چاک بی. بۆی لەسەر ئەساسی ئیمانەکە چی ئینسانەکە ئەو ئیمانەی گەر بێت و دامەزرا لەسەر ئەو شەش ڕوکنانە تەواو تێگەیشتە دەبتە کەسێکی چێ ئەوەندە زیاتر سیا پەیوەندەوی پەیوەستەی بە دینی ئیسلام. بۆیە باللە و ملائکته و کتبه و رسله و اليوم الآخر والقدر خیره و شره یەک یەکوانە کەمێک بە تەفسیلی باس دەکەین. وقد دل على هذه الأسس كتاب الله وسنة رسول الله صلى الله عليه وسلم کە کتابی خوای گەورە هەروەها سنة رسول الله صلى الله عليه وسلم دل على هذه على هذه الأركان. ففي كتاب الله تبارك وتعالى آياتێک دەین تۆ ئایەتێک دەین تۆ کە ليس البر أن تولوا وجوهكم یعنی ليس كل البر لێرە مەبەستین ليس البر یعنی تەنها بری وەڵای کاکە چاکە ئەوەندەیە چاکە هەمووی ئەوە نییە. یعنی خوای پەروەردگار لێرە علەماکان دەرێ لێرە لەفزێک هەیە ليس كل البر أن تولوا وجوهكم قبل المشرق والمغرب. خۆ ئەگەر بێت تو ئەمە ئێستاکە وجوهی خۆمان لۆ چێن دەڕەوان دەکەین؟ بەرامبەر نوێژ دەکەین، نوێژ بەرامبەر چێن دەردەکەین؟ بەرام بەیت ناکەین؟ باشە، بەڵام کاتێک ئیتیجامان بەرەوە بەیتە هەموو خێرنی ئەوە تەنها بریکاکە دەنا ئیتیجام لە بۆ بەیتە تەواو. كانما خوای پەروەردگار دەرێ ليس كل البر أن تولوا وجوهكم قبل المشرق والمغرب. ئەدی بر چییە؟ لەوەش زیاترە. بیر چاکە تەنها ئەوە نییە تو ڕووی خۆ لەو لای بکەی و لەو لای بکەی بەو شێوەی بڕۆی بەو شێوەی هەڵسوکەوت بکەی کە قیبلەت بابرێ بەو شێوەی بی، بەڵکو تەنها ئەوە بیر نییە، یعنی ئەویش بڕە، ئەوەش چاکەیە، بەڵام چاکە هەر ئەوەندە نییە. چاکە هەر ئەوەندە نییە ئەن تو تەنها دەست بگری بەچی بەشتی ڕووکەش، چونکە مەسەلەی وجوهەکم کەواتە چی ئاڕاستەی توە کە دینی ئیسلام تەنها خێر لەوەی دانیە تەنها لە ڕووکەش بی. دینی ئیسلام هەم ڕووکەش ئاگادار بن هەم ناوەڕۆکیشە. زۆر جار بێت کەسێکی دەری کاکە ئیتیمان بە ڕووکەشی خۆمە دەن. ئینسان دەبی لە ڕووکەشدا مسلمانانە بی، هەروە لە ناوەڕۆکیشدا چییە؟ مسلمانانە بی. بۆیە خوای پەروەردگار دەی ليس كل البر أن تولوا وجوهكم کە کلەکمان دانەکە مفەسیرەکان دەرێ خێر تەواوی خێر یان هەمووی خێر ئەوە نییە تو ئاراستە بەرەو مەشرق بی ئاراستە بەرەو مەغریبی، ئەدی خێر چییە؟ ولكن البر من آمن بالله واليوم الآخر والملائكة والكتاب والنبيين. بەڵکو بیر ئەوەیە کە بەستی تۆ بەچی بەشتی زاهریشی بەستۆ کە ڕووکەشە قیبلێ، هەروە بەشتی چیشی بەستۆ بە بوارێک کە بوارێکی معنەویە، کە بواری عقیدە بوارێکی چییە؟ بوارێکی معنەویە لە بینی خۆت و ئەڵڵایە. تەنها زۆر جار وێ منافقانی زەهاری چیان دەکرد؟ ئیزهاری ئیمانیان دەکرد، بەڵام ئایا بەو ڕووکەشە دەبوونە ئیماندار؟ گوتمان دەبی چیش بی؟ لە ناو دڵیش. بۆیە هەموو جار دەڵێن کاکە دین ڕووکەشە. ئەو کەسانی زۆر کەسێ دەێ کاکە ئیتیمان بە ڕووکەشی خۆتمە دەخێر مسلمان دەبی لە ڕووکەشدا دیار بی کە مسلمانە، هەروە لە ناو ڕۆژدا دەبی مسلمان بی. باش. ويقول في القدر إنا كل شيء خلقناه بقدر وما أمرنا يعني وما أمرنا يعني وما الساعة إلا واحدة كلمح البصر. دیارە خوای پەروەردگار باسی لێرە إن كل شيء خلقناه بقدر یعنی إنا قدرنا كل شيء خلقناه، هەر شتێک تەقدیرمان کرد و کێشامان و هەروە وەزنمان کرد و ئینجا چمان لێ کرد. ئەوە یەک لە تەفسیرەکانیەتی، یعنی إنا قدرنا كل شيء خلقناه، لە پاشەوە قدرنا كل شيء تەقدیرەکە کرایە، ئینجا چ کرایە؟ ئینجا لە پاشەوەی خەڵق کرایە. هەروە دەرێن إلى أن كل شيء نقدره، هەموو شتێک چیە خوای پەروەردگار تەقدیری تێدایە، وەزنی کاتی لە بۆ دانایە، وەزنی کردیە. کەواتە لێرە کاتی باسی یەو قەدەر، کەواتە قەدەری من خوای پەروەردگار هەمووی لە بۆ من چی لێ کردیە؟ هەمووی دیاری کردی و یەک لەوانەیە کە پێویستە إن كل شيء خلقناه بقدر، کە ئەوەش بە هەمان شێوە باسی قەدەر دەکا. وفي سنة رسول الله صلى الله عليه وسلم يقول النبي صلى الله عليه وسلم مجيبا لجبريل حين سأله عن الإيمان. دیارە و حەدیسەکەی کە باسی ئیمان و ئیحسان و هەروە ئیسلام دەکا، ئەوە ڕوونە الإيمان أن تؤمن بالله وملائكته وكتبه ورسله واليوم الآخر وتؤمن بقدر خيره وشره. ئەوە بە تەفسیلی کەواتە ئەو بنچینانە هەمووی چیە؟ بنچینەی چنە؟ ئەوە پێی دەنێن ئەرکانی ئیسلام. لە کەسێک وەردەگری کاتێک زۆر جار هەیە ساکە بۆ نمونە هەندەمەز فیرەقی ئیسلامی هەیە ئەرکانی ئیسلامیان گۆڕیە، ئەرکانی ئیسلامیان چییە؟ گۆڕیە. با بڵێن مەسەلەی منزلە بین منزلتین و عدل و تەوحید ئەو ناوانەیان لێ نایە، یان الإيمان بالإمام المعصوم بە ڕوکنێک لە ئەرکانەکانی چیان دانایە؟ ڕکنێک لە ئەرکانەکانی چیان دانایە؟ ئیمانیان دێ. هەروە ئێستا کە محمد شەحروریش کتێبێکی هەیە باری ئیسلام دەکە لەوێ سەرتاپای ئەرکانی ئیسلامت لۆ دەگۆڕی. سەرتاپای ئەرکانەکانی ئیسلام چ لێ دەکا؟ ئەرکانی ئیسلامەکان دەگۆڕی. بەڵام ئەمە کاتێ دەگەڕێنەوە سەر قورئان هەروە دەگەڕێنەوە سەر فەرموودەی پێغەمبەر صلی الله علیه وسلم کە ئەرکانەکانی ئیمانی چییە؟ ڕاستەخۆ باسی ئیمانی کرا، ئیمان بەو شێوەیە ان تؤمن بالله وملائکته وکتبه ورسله والیوم الاخر وبقدر خیره وشره. باش یەکەم شت کە دێینە سەر الایمان بالله تبارک وتعالی، کاتێک باسی الله تعالی دەکەی کەواتە دەبی چار شت بێتە ناو مێشکت، چار شت بەرامبەر کاتێک کەسێک دەیهوێ بڕوا بە اللە دەینی لە چار ڕوانگە ئەو ئیمانە دەبی لێکدانەوەی بکەم. یەکەمیان لە ڕوانگەی بڕوابوون بە وجودی اللە، دووەمیان بڕوابوون بە ڕوبوبیەتی خوای پەروەردگار اللە، سێیەمیان بڕوابوون بە ئولوهیەتی اللە، چارەمیان پەیوەندە بە چی؟ پەیوەندە بە ئەسما و صفات. بە ئەسما و صفات. ئەوڕۆ باسی تەنها یەک لەو بابەتان دەکەی ئەویش وجودی اللەیە. لە دەرسی داهاتوو ئینشاءاللە باس دەکەین ئایا ئەو تەقسیمەی کە ڕوبوبیەت و بابر ئەنواعی تەوحید بکرایتە ڕوبوبیەت و هەروەها ئولوهیەت و هەروەها ئەسما و صفات هەندە کەسێ ڕەخنەی لێ دەگرین ئایا ڕەخنەیان لە جێی خۆیان لە جێی خۆی نییە ئینشاءاللە لە دەرسی داهاتوو باس دەکەین لێرە تەنها دەگەینە الایمان بالله تبارک وتعالی. کاتێک باسی وجودی اللە دەکەین فرقی ئیسلامی جودانە، فرقی ئیسلامی لە بۆ ئیثبات کردنی ئیثبات کردنی وجودی خوای پەروەردگار چیە؟ اختلافیان هەیە. هەندێکیان تەنها بڕوایان بەوەی هەیە دەبی ئیلا وجودی خوای گەورە بسەلمێنی بە عەقڵ، بە نەظەر و ئیستیدلال. بە چی دەسەلمێنی؟ بە نەظەر و ئیستیدلال. نەظەری ئیستیدلالی چی؟ نەظەری ئیستیدلالی عەقلی. ئەگەر بێت و ئەوە جەماعەتی ئەو کەسانەیە کە با بڵێم جەماعەتی موعتەزیلە و ئەو بابەتان دەگرێتەوە. بەڵام ئەگەر بێت و تەمەشا عەقیدەی ئەشعەریش بکەی، لە عەقیدەی نەسەفی باس دەکا ئەسباب العلمی، باسی هۆکارەکانی علم دەکا، سێ هۆکاری دانێ. ئاگا دەبێ ئەشعەریەکان وەکو موعتەزیلە نینە، وەکو ماتوریدیەکانیش نینە. چونکە بە هەمان شێوە ماتوریدیەکان کەمێک لە موعتەزیلە نێزیکن. ماتوریدیەکان لە مەسەلەی عەقڵدا زیاتر جانبی عەقلیەکەیان لە پێ زاڵە، بەڵام ئەشعەری دەرێ کاکە هەم شەرع و هەم عەقڵ، بەڵکو شەرعەکە پێوەرە لە بۆ چێ؟ لە بۆ عەقڵەکەی. بۆیە دەرێین لە عەقیدەی نەسەفی کە مامۆستایەکانی خۆمان دەیانخوێنن مەلایەکان دەرێ اسباب العلم ثلاثة الحواس السلیمە الخبر الصادق لەگەر العقل. دیارە حواسی خەمس لە لای هەمووتان چییە؟ هەمووتان مەفهومە وەنیە؟ ئەو حەواسانەی کە ئینسان هەیتی کە پێنج هەستەوەرەکە بۆ پێنج هەستەوەرانەی ئینسان دەگاتە چ؟ دەگاتە علم، دەگاتە زانست و زانیاری، دەگاتە زانست و زانیاری. دومیان باسی الخبر الصادق. دیارە خبر الصادقیش دوو خبرمان، خبرێکی متواترمان هەیە الخبر عن النبی باسیان کردی. الخبر المتواتر متواتر لەلای هەموو خەڵکێک، ئەگەر بێت متواتر بوو خەڵکەکەش تەوەقع ناکای ئەو هەموو خەڵکە خەڵکە درۆی بکە، کەواتە تو بەچی دادەنێی؟ دەبتە چی؟ دەبتە علم و ئەو شتە وجودی هەیە. بە هەمان شێوە لە لای ئەشاعیرەکان کە باسی خەبەری چێ دەکا؟ خەبەر ڕەسول یان نەبی، کە پێغەمبەرەکان صل پێغەمبەرەکان علیه السلام بە هەمان شێوە گەر بێت و کەواتە وەحیشیان بە چ دانایە؟ بە بەڵگە دانایە لە بۆ چی؟ لە بۆ ئیثباتکردنی چی؟ ئیثباتکردنی علم. لە پاشەوەی دێتە سەر چی؟ بابەتی چی؟ بابەتی عەقلی. بابەتی عەقلی. بەڵام ئەگەر بێت و بگەڕێین کە دەگەڕێنەوە سەر بابەتی عەقلی لە وجودی خوای پەروەردگار کە پێنج ئەسبابیان دانایە، بەڵام لێرە دەبینین ئەهلی حەدیث، ئەوەکانی ئەهلی حەدیث و هەروە بەو شێوەی ئیبن تەیمیە و هەروەکانی لەسەر ئەهلی حەدیث و بەو شێوەی دەڕۆن کە بڕوایان بەوان نییە بەو پێنج بابرەی، چونکە ئیبن ڕوشدیش بە هەمان شێوە کەسێکی کە لەسەر کەسێکی عەقڵانییە، ئەو پێنج شتەی چییە؟ ئەو پێنج ئەسبابەی ڕەت کردیتەوە، یەکەمیان کە دەسەلمێنی کاکە لە بۆی بسەلمێنی کە اللە تعالی هەیە دەبی بسەلمێنی ئەو کەونە چییە؟ حادثە. ئەو کەونە چییە؟ حادثە. هەروەها دووەم دەلیل بەکاردێنین کە دەرێن حادثی حادث بوونی چی؟ لە دوای ئیمکانی ئەجسام. ئیمکان ئایا ئەو جسمانەیە چونکە مەسەلەی منطقی باز دەکا کە دەرێ لە پاشەوەی جسمەکانیش دەبنە جسمێکی کە جسمی نۆ دروست دەبی کە عەڕەض و جەوهەر و ئەو بابەتان دروست دەبی لە پاشەوە یەکێکیان دەبتە جەوهەرێکیان دەبتە کە جسمەکان دەری ئیمکان الجسم ئەو شتانەی کە جسمن تەوەقع دەکرێت هەبوون و تەوەقع دەکرێن چییە؟ هەبوون و نەبوونیان هەیە. هەر شتێک هەبوون و نەبوونی هەبی کە دەتوانی هەبی و دەتوانی چێ نەشبی کەواتە دەلالەتە ئەو شتە چیە دروست کرا دەلالەتە ئەو شتە چیە دروست کرا کە دەلالەتە دروست کرا کەواتە چێ هەیە خاڵقێک هەیە خاڵقی باسی عارضیش دەکەن عارض ئەوە چیە بۆ نمونە باسی عوارضەکانی ئەو شتانی بەسەر ئینسان دادێن بۆ نمونە ڕەنگ ئەو ڕەنگ ناتوانانی بەبێ جسم هەبی ئێستا برێ ڕەش دەتوانین ڕەشم پێ پیشاندەی ئەو پێ دەڵێن عوارض یان بۆن دەتوانی بۆنم پێ بۆنێک بەبێ جسم هەبی جسمەکە بۆنی لێ یان بێ بێ جسم هەبی بۆن هەبی بەبێ جسمە تو ڕەنجی ڕەش ببینی کەواتە ئەوانیش پێیان دەنێ عارض کەواتە ئەو عوارضانەش چییە کەواتە گۆڕانکاریان بەسەدادێ بە هەمان شێوە دەرێن کاکە ئەوەش بەڵگەی لەسەر چێ بەڵگەیە لەسەر هەبوونی خوای پەروەردگار ئەزەوە لە کتێبەکانی ئێستا لەو کتێبەی بە تێر و تەسەلی باس کردیە هەمووی چیە باس کردی ئۆکەی ئێمە لێرە باس دەکەین کە شێوە چی دیە کە لە لای ئەشعەری کە سەلماندنی یان لە لای ماتوریدیەکان لە لای موعتەزیلەکان بە شێوەیەک دەسەلمێنرێ وجودی خوای پەروەردگار بەڵام لە لایەن ئەهلی حەدیسە زیاتر گرنگی بە چ دەدەن بابەتی چ دەگەڕێنەوە سەر چی دەگەڕێنەوە سەر خودی چ؟ خودی کەلام، خودی کەلامی خوای پەروەردگار ئەویش وەحیە. بۆیە لێرە الایمان بوجود الله تبارک وتعالی کە دەیکاتە چەند خاڵێک چار خاڵ بە هەمان شێوە یەکەمیان وقد دل على وجود الله تبارك وتعالى الفطرة والعقل والشرع والحس دەبینی لێرە دوو شت لێک نێزیکە وەنیە ئەویش باسی عقلی کردیا ئەویش باسی عەقلی کردیە ئەویش باسی حسی کردیە ئەویش باسی چی کردیە باسی حسی کردیە باسی شەرع یعنی چێ یعنی وحی یعنی تقریبا ئەسبابی علم دەبینی ئەوە بەچاری دانایە بەڵام لە لە لایوان فیتڕا کە خۆڕستی ئینسان بەڵگە نییە بە بەڵگەیان دانەنا ئێستاکە لێرە داینایە بە بەڵگە دانەدرێ کە کە لە ئینساندا لە بنەڕ لە سروشتی ئینسان ئەگەر بێت و وازی لێ بینی سەر بە خۆی چێ بڕوای بە چ هەیە؟ بڕوای بە خالقێک هەیە بڕوای بە ڕازقێک هەیە کە درستی کردە. وقد دل على وجوده تعالى الفطرة والعقل والشرع والحس باشە. أما دلالة الفطرة على وجوده سبحانه وتعالى ئەگەر بێت و دەلالەتی خۆڕسک یان فطرە کە علی وجود اللە تبارک و چ بەڵگەیەکمان هەیە بەڵگەیەکی خۆڕسک بی الفطرە بی کە لەناو جسمی ئینسان هەبی بێ ئەوەی ئینسانەکە خۆماندی بکە و حەز دەکا حەز دەکە کە ئیلاهێک هەیە حەز دەکە کە خالقێک هەیە. فإن كل مخلوق قد فطر على الإيمان بخالق من غير سبق تفكير أو تعليم. کە باسی فطرەی دەکەین یعنی چۆن هەموو مەخلوقێک هەر لە خۆڕسکدا کە هەز بەچی ئیمانی بە خالقی خۆی هەیە من غیر سبق تفکیر او تعلیم پێویستی بەوەی ناکا ئەو کەسە چی لێ بکا بیر بکاتەوە یان فێر بکری یعنی ئەگەر بێت و وازمان لێ هێندرا وازی لەو کەسەی بینی ڕاستە خۆ چی لێ دێ دەبتە کەسێکی چێ کەسێکی ئیماندار کەسێک تە کەسێک بڕوای بە خالق هەیە ولا ينصرف عن مقتضى هذه الفطرة إلا من طرئ على قلبه ما يصرفه عنها بەڵکو چ کاتێک دەبتە کەسێکی مولحید و کەسێکی بێ ئیمان؟ ئەمە باسی چ دەکەین کاکە؟ باسی یعنی باسی ئەوەی دەکەین کە کەسێک وازی لێ بینی بڕوای تەنها بە چێ هەبی؟ بە وجود. بە وجودی چێ؟ بە وجودی ئەڵڵا. یعنی ئەگەر بێت و کۆمەڵە کەسێک بینی وازیان لێ بینی بە پێی فەرموودەی پێغەمبەر صلی اللە علیە وسلم وازیان لێ بینی کە ئێستاکە ئەو حەدیسەی باس دەکا وازیان لێ بینی ڕاستەخۆ هیچ کەسێک کاریگەری لەسەر نەبی نە بە وەی لێ بکەی بیر بکاتەوە نە بە تەعلیمیش تەعلیمی بدەی بەڵام بە هەمان شێوە پێچەوانەی ئیشیش لەسەر نەکەی کەسەکەی بکەی مولحید ڕاستەخۆ ئینسانەکە چ دەردەچی ئینسانەکە کەسێکی چ دەردەچی کەسێکی ئیمان دەردەچی چەندەها مەشهەد لە قورئانی هەیە کە خوای پەروەردگار ئاماژەی پێوێ کردی ئەگەر بێت و برێ چێ ئاسمانی دروست کردی چێ زەوی دروست کردی چێ باران دەبارین ئەو بابەتانە هەمویان درێن چی ڕاستەخۆ دەیدنە پاڵ چێ بڕوایان بە چی هەیە بە زاتی وجودی خوای پەروەردگار هەیە. بۆیە پێغەمبەر صلی اللە علیە وسلم دەفەرموێ ما من مولود الا یولد علی الفطرە. ئەوە بەڵگەی وەیە کە هەر مەولودێک. ئینجا لە کوێن دەری بی لەو لە یابان بی لە عەربستان بی کاتێک لە دایک دەبی لەسەر چییە؟ لەسەر فیتڕەیە یعنی ئەگەر بێت و وازی لێبینی چۆن ئێستا کە گەر بێت و ئێستا لەبەرەوەی گیان لەبەرە گیان لەبەر هەمووی مەسلەی تەوحیدی هەمویان وجودی خوای گەورە دەسەلمێنن هەمویان چییە؟ بڕوایان بە وجودی خوای پەروەردگار هەیە. لەبەرئەوەی خوای پەروەردگار چەندها ئایەت هەیە دەرێ هەموو ئەوەی لە کەوندا هەیە چ دەکا؟ سوزدە لە بۆ کێ دەبا؟ سوزدە لە بۆ ئەڵا دەبا. کە سوزدە لە بۆ ئەڵا دەبا لەسەر ئەساسی سێ سوزدە لە بۆ ئەڵا دەبا. لەسەر ئەساسی بۆی کە بڕوای بەچی هەیە؟ بە وجودی خوای پەروەردگار هەیە. نە پێویستی بە تەفکیرە و حەیوانە، نە پێویستی بە تەعلیمیشە. ڕاستەخۆ ئایەتەکە ئاماژەی چیە پێ کردی بە هەمان شێوە گەر بێت و ئینسانیش بەو شێوە واز لێ هێندرا کە پێغەمبەر صلی الله علیه وسلم تفخیر ما من مولود الا ويولد على الفطرة فأبواه يهودانه أو ينصرانه أو يمجسانه. کێ ریگۆ گۆڕانکاریە دروست دەکات دەبتە هۆی ئەوەی ئەو مندارە مندارێکی مولحیدی لێ دەرچی؟ مندارێکی خراپی لێ دەرچی، مندارێکی نەسرانی لێ دەرچی، مندارێکی یەهودی لێ دەرچی، مندارێکی ئاگرپەرستی لێ دەرچی، کە پێغەمبەر صلی اللە علیه و سلم ئەو سێ نمونەی هێنایەت و ئەو نمونانە مەبەستی حەسڕ نییە لەوانە. مەبەستی چییە؟ مەبەستی ئەوەیە ژینگە کاریگەری لەسەر چی هەیە؟ لەسەر ئینسان هەیە. لەسەر ئینسان هەیە ئینسانێکی موسڵمان لە دایک و باوک موسڵمان بڕۆ بیبە بیدە داک و بابێک کە بەخێوی کەن هەردووکیان ئەگەر یەهودی بوو منداڵەکە ئاخری چی لێ دێ؟ فیتڕەکەی چی لێ دەکا؟ فیتڕەکەی گۆڕانکاری چیە؟ گۆڕانکاری بەسەردانی. بەڵام ئەگەر بێت و وازی لێ هەندرا ڕاستەخۆ منداڵە چی دەردەچی؟ موحید دەردەچی. بڕوای بە چ هەیە؟ بە خالقێک چیە؟ بە خالق هەیە. هەتا ئەو بەڵگانە زۆر جار هەیە کەسەکە مولحیدە بەڵام خوای پەروەردگار کاتێک باسی هەندێک کەس دەکەن لە ناو کەشتیەکن ئەگەر بێت و بڕواشیان بە اللە نیە بەڵام ئەگەر بێت و ئەو قەزیان بەسەردا هات ڕاستەخۆ دەست برز دەکەن و لە بۆ چێ هاواری چێ دەکەن هاواری ئەڵا دەکەن کەواتە لە ناو ناخی ئینساندا شتێک هەیە چیە حتا فیرعەونیش چیە ئاخیرەکەی چیە کە بڕوای بە لە دڵەوە بڕوای هەبووە بەڵام نەیویستە هی جحودی کردیە کە ئەو جحودە کە بوویتە هۆی چێ بوویتە کافر بوونەکەی بۆیە یەکەمیان کە دەلالەتی فیتڕەیە کە دەسەلمێنرێ کە الله سبحانه وتعالى وجود هەیە. وأما دلالة العقل على وجود الله تبارك وتعالى دلالة عقل دلالة عقل وكو لا معتزلەکان و هەروە ماتوریدەکان و ئەشاعیرەکان باسی دەرێن لكل حادث محدث. دەرێن دنیا لەبەرەوەی حادیسە، چۆن دەزانین دنیا حادیسە؟ لەبەرەوەی جسمە، لۆ جسمە لەبەرەوەی گۆڕانکاری بەسەدا دێ، لەبەرەوەی ڕەنگەکانی ڕۆژەک کەسکە ڕۆژەک سۆرە، هەر کەسێکیش هەر شتێکی ئەگەر بێت و گۆڕانکاری بەسەدا بێ کەواتە چیە؟ حادیثە. هەموو حادیثێکیش چی هەیە؟ محدیثێکی هەیە. محدثێکی ئەو بەڵگەی عەقلیە لەلای کێ؟ لەلای وانە. بەڵام لێرە کاتێک وأما دلالة العقل على وجود الله تبارك وتعالى فإن هذه المخلوقات سابقها ولاحقها لا بد لها من خالق اوجدها ئەگەر بێت و تەمەشا ئەو هەموو مەخلوقەی بکەین بە هەمان شێوە دەبێ چی هەبێ؟ دەبێ خالقێکێ بی یان خۆی دروست کردیا یان بۆ خۆ خۆی دروست کردیا کە گریمانەکان چییە؟ گریمانەکان بەو شێوەیە گریمانەکان یان بە خۆ خۆی دروست کردیا بەخۆ خۆی دروست کە یان هیچ شتێک دروستی نەکردیە ئەلۆ گۆڕی دروست بە چکە بەخۆ خۆی دروستکە یعنی هەم خالق و هەم مەخلوقە یان ئۆتێلە و گۆڕی دروست بووە هیچ وەکو نەزەرەی داروینی ئەو بابەتانە ئیدی جەوەکە ڕوخسایە و بەڕێکەوت و بە سوتفە بۆ خۆی دروست بە یان ئۆتەیە لە پشت ئەو دروستبوونی چ هەیە زاتێک هەیە. زاتێک هەیە وەی لێکردیە چیە بەو شێوەی دروست بی باش. اذ لا يمكن ان توجد نفسها بنفسها یەکەمیان ئایا شتێک دەتوانی بەخۆ خۆی دروست کە لە نەبوونەوە عدم بتوانی شتێک دروست بکە فاقد الشيء چیە لا يعطي ئەگەر بێت و بەخۆ شتێک هیچ لەبار نەبی دەتوانی شتێک بینتە بوون ئەوە لە ڕووی عقلی بەڕاستی بە هیچ شێوێک چی عقل چیە عقل قبولی ناکە. عەقڵ چیە؟ عەقڵ قبوڵ نیە حەتا ئەو کەسانی بڕوای بە مادەگەری و ئەو بابەتانەش هەیە بڕوایان بەوە نیە ئەو کەونە خۆی چیە خۆی دروست کردبی خۆی چیە خۆی دروست دەدەنە پاڵ شتەکی دی ئینجا دەدەنە پاڵ سروشتی دەدەنە پاڵ تەقینەوەیەکی گەورە بەو بابەتانە کە دەیبەستنەوە دەیدەنە ما وراء الطبيعة و بابەتانە ولا يمكن أن توجد صدفة. هەروا بە هیچ شێوەیەک ناکرێ بە سوتفەش بی یانی تۆ دوو شت لێ دوور لێخیەوە یەکەمیان ئەو بابەتەی کە بەخۆ خۆی دروست کردبی ئەوە زۆر زۆر محالە لە عقلدا محالە. کە شتێک بەخۆ خۆی دروست کردبی. شتێک مام دێ کاکە نارێ ئەو کەونە بەخۆ خۆی دروست کردی کاکە وەرە خەلایەکی بچووکم دێ لە واقع نارێ ئەمە بڕوامە بە تاقیگە و بە بڕوا بە ئەزموون بۆ بابەتان هەیە مولحیدەکانە هۆ نارێن باش کاکە ئەوە گۆتما و دنیای بەخۆ خۆی دروست کردیا دەوەرە کاکە ئەو مۆبایلە با بە خۆی دروست کە وەرە کاکە ئەو دەستە با بە خۆی دروست کە با ئەوە بە خۆی دەتواندرێ بە هیچ شێوەیەک ناتوان لە تاقیگە ئللا دەبی چی هەبی؟ دەبی کارلێکردنێک هەبی دوو کەس بینی ئەو خەلایە لەگە ئەو خەلایە بدە ئینجا شتەکە چی لێ دێ؟ دروست دەبی کابرا لەوانە بری ملحیدەکە بری وڵا کاکەم دوو خەلایان دەینم لێک دەدەم لەو دوایە دەپیتێن ئەوە نەهاتە توت لێ کرد چی لێ ئەو خانەی بینی لەوەی دەی ئەو خانەش بین لەوە دەی کەواتە ئەتوو چی لێ کردیا؟ ئەتوو لێ کردی ئەو شتە چیە بەدی بی بەڵام وەرە شتەکەی بە خۆ دابنێ بە خۆ دابنێ بتوانێ شتێکی هاوشێوەی خۆی دروست بکە بەبێ هیچ کارلێکردنێک هەبی یان لە عەدەمدا کە شتەکە بتوانی خۆی دروست بکە هێشتا نەبی کە ئەوە مەقبول نییە. ولا يمكن أن توجد صدفة. هەرا بە هیچ شێوەیەکی بە ڕێکەوت یعنی ڕێکەوت وای لێ کردیا ئەو هەموو بابەتی فیزیایی و کیمیایی ئەو بابەتانە ڕوویدا و ئیدی جەوەک ڕوخسایە و بەڕێکەوت ئەو خەلایە تەنەشەی گەشەی کردیە لە پاروێ گەشەی کردیە کرمەک بەلەوەیە کرمەکە گەورە بەلە ئەو حیواناتای چییە ئەو حیواناتە و ئەو شتانەی لێ بوویتەوە. صدفە چونکە لۆ نارێن صدفەیە صدفە ئایا شتی صدفە بە ڕێکی دێ یان بە ناڕێکی دێ؟ بۆ نموونە ئێستا کە ئەمە هینایەمان ناو تورەگەیەکمان کرد گوتمان کاکە لە ژمارە یەکە تا چەندی تێدایە؟ هەتا سەتی تێدایە. چەند جار دەبی تاقی بکەینەوە؟ چەند جار دەبی تاقی بکەینەوە کە ڕادەکێشین یەک دوو سێ چار پێنج شەش بە تەرتیب بێ چەند جار؟ بیلا ژمار ژمارەکە چییە؟ ژمارەکە لەوانەیە کۆتایی نایە دروست نابی لەوانەیە یەک بێ هەتا نۆهەت و نۆی بێ هەتا نۆهەشتی بێ لە دوای سەد بێ و لە دوای نۆت و نەبێ کەواتە ئیشەکە لێ چی لێهات هەمووی ئەوها یعنی حسابەکە حسابێکی چییە؟ حسابێکی کۆتایی نایە کۆتایی باشە ئەگەر بێت و ئەو گرتنەی خەلایەی ئینسان کە کە خەلای ئینسان ئەوە لەوەی بدە و ئەوەی لەوی بدە و ئەو حیوانە دەرەسی ئەوەندە کرۆمۆسۆمی ئەوەندە کرۆمۆسۆمی هەیە لۆ ئینسانەکان 48 کرۆمۆسۆم ئەوە نازم ئەوەندە کرۆمۆسۆمی ئەوەندە کرۆمۆسۆمی چێوەی لێ کرۆمۆسۆمەکانی ئینسان ئەوەندە بی کرۆمۆسۆمەکانی فلان مشتی ئەوەندە بی کرۆمۆسۆمەکانی مەیمونی ئەوەندە بی ئەو ژمارە چێ دابەشی کردیان سوتفە دەتوانی ئەو شتە هۆ ڕێک پێک دابەش بکە چێوی لێ کردی ئەو دارە بەکەل خواردنێ بێ ئەو دارە بەکەل خواردنێ چێوی لێ کردی ئەو ئاوە شیرن بی ئەو ئاوە سوێر بی باشە ئەوە ئەو لە ئێرە دەشت بی کە ئەو لایش چیا بێ ئێرە بەفری لێ باری لێ نەبارێ ئەو دارخوما لێرە شین بی لەوێ شین نەبی ئێ با دارخورماش لێرە بە سوتفە چی لێ بێ با سوتفە شین بەڵام شین نابی کەواتە لێرە چی هەیە نیزامێک هەیە سوتفەکردن شتی بە ڕێکەوت یعنی چ؟ یعنی بێ بەرنامەی زۆر جار ئەوتری وەڵای کاکە بە سوتفە سەردانم کرد یعنی چ؟ یعنی بێ بەرنامە یعنی ئەو نیزامە دەبی بێ بەرنامەیەکی هەبی ڕاستی زۆر زۆر زەحمەتە بۆیە لا يمكن أن توجد نفسها بنفسها لا لأن الشيء لا يخلق نفسه لأنه قبل وجوده معدوم فكيف يكون خالقا؟ ئەگەر بێت شتێک نفسی خۆی ناتوانێت دروست بکەیت لأن الشيء لا يخلق نفسه لأنه قبل وجوده معدوم پێشەوەی دروست بی معدومە فكيف يكون خالقا؟ شتی معدوم چۆن دەبتی خۆی دروست کەوت چۆن دەبتە خالق؟ ولا يمكن أن توجد صدفة بە صدفەش ناکرێ لأن كل حادث لابد له من محدث لەبەرئەوەی هەم حادیسێک و هەم ڕووداوێک چییە؟ پێویستی بە چی هەیە؟ پێویستی بە محدثێک هەیە. شتێک هەیە کە وەی لێکردبی ئەو ڕووداوە چییە؟ ڕوو بدا. ولأن وجودها على هذا النظام البديع ئەگەر بێت و تەمەشا بکەین ئەو سیستەمە جوانە و داهێنانە پوختەی و تناسق متآلف کە دەبینی هەمووی چییە؟ تەناسقی لەگەر یەک هەیە. تەناسق چییە؟ تەناسقێکی جوانی لەگەر یەک هەیە. تەناسوق ئێستاکە ئینسان کە ئەگەر بێت و تەمەشای بکەوەکەی ئەو مادانەی لە ناو خۆرە لە ناو جسمی چی ئینسانیش چییە هەمان چییە هەمان ڕێژەیە لە ناو حیواناتیش بە هەمان ڕێژە هەمووی دەبینی و تەناسوقە چەند جوانە هەموو ئەوانەی گیان لەبەر هەمووی بۆ چی ئیش دەکەین دریان هەیە خوێنیان هەیە لێ دەدا و هەموویان چیان هەیە هەموویان ڕوحیان هەیە یعنی ئەو تەناسوقە جوانە کێ داینایە والارتباط الملتحم بين الأسباب ومسبباتها دەبینین هەروەها کە لە بەینی ئەسباب و موسەبیبات، چونکە هەموو هۆکارەکان چیان هەیە؟ هۆکار، ئەو هۆکارانە کە نەتائیجیان هەیە کە ڕەبتێک لە بەینی ئەو دوانە هەیە کە دەستکەی دەست دەکەی ئاگر ئاگر چ لێ دەکا؟ دەست دەستێنی و دەست دەستێنی لە بۆ دەستان کاتێک گەگەر بێت و بچێ ناو ئاو. کێ وەی لێ کرد ئاو ئینسانی چ لێ بکا؟ ئینسانی بخنچێنی. کێ وەی لێ کردی کە ئینسان ئەگەر بێت و بسمە ئەگەر بێت و دوان ئۆکسیدی کاربۆن بخوا چی لێ دێ؟ ژەهراوی دەبێ بە ئۆکسجینیش چییە؟ بژی. لۆ بە ڕێکەوت نەمان دیت کاکە ئینسانێک لەو 8 ملیۆنێ با بە دوان ئۆکسیدی کاربۆن چییە؟ بژی. کاکە ڕێکەوتە ئیدی چییە با هەبی؟ باشە ڕێکەوتە با چاوی لێرە بی. ئەو تەناسوقەی خوای پەروەردگار داینایە کەوا دەلالەتی چییە؟ دەلالەتی صدفە چییە؟ وبين الكائنات بعضها مع بعض يمنع منعا باتا أن يكون وجودها صدفة إذ الموجود صدفة ليس على نظام في أصل ئەگەر بێت و شتێک بە صدفە بی بەڕێکەوت بی ئەصلا سیستەمی چییە؟ نابی سیستەم و پلانی هەبێ دەبی چییە؟ هەر یەکیان بە شێوەیەک بی. وجودی فکیف یکون منتظما حال بقائه و تطوره ئەگەر بێت و صدفە بی چۆن دەتوانی بەو شێوە و بەو نیزامە جوانە ڕێک و پێکەی چیە ئیش بیکا حال بقائه و تطوره کە بەو شێوە بمینێتەوە بەو سیستەمە جوانەی کە ئێستاکە وەتی دنیا هەیە خوای پەروەردگار زۆر جارێ من دەرێم إن عدة الشهور عند الله چەندە ئیخۆ ئەو بابەتەش بابەتەکی ئاینە 12 مانگە هەموو دنیا ئێستا دەرێن چی چەندە 12 بابەتێکی چییە بابەتێکی ئاینە هەر ئەوە بەخۆی چیە زۆر جار دەرێم کاکە ئەوە بەڵگەیە بەسە کافیە لە بۆ ئەوەی ئەتوو خوای پەروەردگار لە قورئانی گوت 12 مانگە کەس ئینسانێک نابینی ئیختلافی هەبی لە بەچی لە مەسەلەی مانگ باشە چێ وەی لێ کردیا ئەو 12 مانگەی دانا ئینسان داینایە کەواتە خوای پەروەردگار دایتە پاڵ چێ پاڵ خۆی لە قورئاندا کەواتە ئەو چی لێ کردیە ئەو تەنزیمی کردیە کە ئەو سیستەمە کە بە 12 مانگی قەمەری بی یان 12 مانگی چی بی شەمسی بی کە نیزامە سیستەمە. وإذا يمكن أن توجد هذه المخلوقات نفسها بنفسها ولا أن توجد صدفة تعين أن يكون لها موجود وهو الله رب العالمين. کەواتە ئەگەر بێت و بەخۆ خۆی دروست نەکردبی ناکرێش ڕێکەوت دروستی کردبی ڕێکەوت دروستی کردبی باشە کەواتە دەبی چی هەبی خالقێکی هەبی دەبی چی هەبی خالقێکی هەبی دەبی أن يكون هل موجود هو الله کە لە لای مسلمانانیش ئەو واجدە ئەو خالقە چێە الله رب العالمين هەروە لەکن یهودی و نەسرانیانیش چێە بە هەمان شێوە خالقەکە چێە خالقەکە اللەیە خالقەکە اللەیە بەڵام سیفەتی ئولوهیەت ئەوە بابەتە چی دیە بابەتی چیە بابەتە چی دیە باش وقد ذكر الله تعالى هذا الدليل العقلي خوای پەروەردگار ئەو دلیلی عقلی چیە باس کردیە یعنی ئەو دلیلی عقلیە کە ئێستاکە گوتمان یان کەون بە خۆ دروست بووە یان بە سوڵتە دروست بووە یان دەبی چ بی هەر ئەو سێ گریمانەی لێ دەکرێت هیچ گریمانەی لێ ناکرێت یعنی بۆ نمونە ئێستاکە ئەو نەزەری ئێستاکە پێی دەرێن تەقینەوە گەورەکە حتا مسلمانان لەگەرەوەی داین تەقینەوە یعنی چ تەقینەوە فەوزایە تەقینەوە چی لە دوودێ فەوزایە بەڵکو نابی کەون بەو شێوەی دروست بێ بە تەقینەوە دروست بی ناوی بە چ دروست بی؟ بە وشەی تەقینەوە. ئینجا ئەو ناوە لەوانەیە ئەو مستەڵەحەی ناوی لێ نایە بە تەقینەوە، چونکە تەقینەوە چی لە دوا دێ؟ فەوزای لە دوای دێ. بە هەمان سوتفەش گۆتمان چی لە دوای دێ؟ فەوزای لە دوا دێ. بۆیە خۆ البرهان القطعی باچی برهانی قطعی کردیا حيث قال أم خلقوا من غير شيء أم هم الخالقون. خوای گەورە باسی کردیا أم خلقوا من غير شيء ئەوانە دروست بوونە بەبێ هیچ هۆکار. بەبێ هیچ کۆکار یعنی سێ لەو گۆڕی دروست بوونە نە بەخۆ خۆیان دروست کردیا نە کەسەشی دروستی کردن لەو گۆڕی دروست بوونە کو دروست بوونە واللهی کەس نازانی دروست بوونەوە تەواو ئینجا دەیدەنە پاڵ سروشتی دەیدەنە پاڵ تەقینەوەی گەورە و ئینجا دەی نەزەریات و تەسەوراتی لەسەر چییە لەسەر ئەوان هەموو بابەتی چییە هەموو بابەتی چییە بابەتی بیردۆزین ئەسڵەن ئەو کابرای و نەزەریەی دانێ کابرایەک چییە کابرایەکی شەلەلە کابرایەکی چ بوو؟ هەموو تەنها عەقلی ئیش دەکرد. ئەسڵەن هەندێک نەزەری هەیە دەرێن ئەسڵەن کۆمەڵە کەسێک لە پشت ئەو کەسەی بووە لەبەرەوەی عاتیفەی خەڵک بجولێن و زۆر ئەو کابرایان برێ بەدیع و کۆمەڵە کەسێک لە بۆیان نووسیە بە ناوی چیان لێ کردیان؟ بە ناوی بابەتەکانیان چ لێ کردیان؟ بابەتەکەیان بڵاو کردەوە. باش ئەم خلقوا من غیر شيء ام هم الخالقون یان خۆیان خۆیان دروست کردیا؟ يعني أنهم لم يخلقوا من غير خالق ولا هم الذين خلقوا أنفسهم کەواتە خوای پەروەردگار ئەو پرسیارە دەکەی یعنی نە ئەوەیە نە ئەوەیە بەڵکو چێیە الله تعالى فتعين أن يكون خالقهم هو الله تبارك وتعالى ولهذا لما سمع. ئێ بەهەمان شێوە سورەتی دەخوێنتەوە، فبلغ هذه الآية أم خلقوا من غير شيء أم هم خالقون أم خلقوا السماوات والأرض بل لا يوقنون أم عندهم خزائن ربك أم هم المسيطرون كان يومئذ مشركا كاد قلبي أن يطير وذلك أول ما وقر الإيمان في قلبي. کەواتە ئەو ئاەتەوەی لێ کرد چی لێ بکە؟ ئەو ئاەتەوەی لێ کرد چی لێ بکە؟ ئەو سەحابیە ئیمان بهێنی. بەڵێ 5 دقە مایە. ولنضرب مثلا يوضح ذلك فإنه لو حدثك شخص عن باس کەسێک دەکە عن قصر باشە کە ئەو قەسرە حەدایقی تێدابی ئەنهاری تێدابی هەروەها پڕی شتبی ئەگەر بێت و ئەو کەسە برێ کاکە خۆی خۆی دروست کردیان یان لەو گۆڕی دروست بووە بە هەموو شێوەیەک کە هەموو ئینسانێکی عەقڵ چیە بە مولحید و غێر مولحید چیە ئەو بابەتی قبوڵ دەکە یان نا؟ ئەو بابەتی بە هیچ شێوەیەک چیە قبوڵ ناکە بەڵکو چیە ڕەتی دەکاتەوە. ئەگەر بێت و ئەوە لە بابەتێکی گچکە حەدیقەیەک یا قەسرێک ئەگەر بێت و تو برێ کاکە سەر بەخۆ بەخۆ خۆی دروست کرد یان لەو گۆڕەی دروست بە تو ئینکاری بکەی. ئەگەر بێت و ئەو کەونە کە ئێستا کە دەبینی کە دەرێن چەندەها مەجەڕە چەندەها مەجەڕەی تێدایە ئەو مەجەڕە گەورە گەورانە کە دەسوڕێنەوە بێ ئەوەی ئەو نیزامە چیە تێک بچی تێک بچی. ئایا ئەو نیزامە کە کاتێک بەو شێوەیە ئەولاترە کە خالیقە هەبێ یان ئەو قەسرۆکە؟ حەتمەن چیە؟ خوای پەروەردگار کاتێک باسی بەراورد لە بەینی ئینسان دەکا لەگەر لەگەر ئاسمانەکان جیهانیان بە گرینگتر باس دەکا دروستکردنی چیە؟ لە خلق السماوات والأرض أكبر من خلق ناس کە کاتێک باس دەکە کەواتە ئەوە گەورەیە نیظامێکی چییە؟ نیظامێکی گەورەیە باش. وأما دلالة الشرع على وجود الله تبارك وتعالى بەهەمان شێوە دلیلی شەرعی کە مەبەستی چییە؟ وحی خوای پەروەردگارە. هەموو کتابەکان کە یەهودیەت و هەروەها کە کتێبی تەورات و هەروەها ئینجیل چیە؟ فلأن الكتب السماوية كلها تنطق بذلك وما جاءت به من الأحكام العادلة المتضمنة لمصالح الخلق. ئەگەر بێت و تەمەشا هەموو کتێبی سەماوی بکەی هەمویان نوتق بەوەی دەکەن ئەو بابەتە چییە؟ بابەتی وجودی خوای پەروەردگار چیە دەردەبڕن. هەروەها گەر بێت و وما جاءت به من الأحكام العادلة ئەگەر بێت تەمەشا ئەو کتابی سەماویانەش بکەی سەماویانە بکەی چەندەها ئەحکامی عادلی چیە متضمن لمصالح الخلق کە چەندەها بەرژەوەندی چیە ئینسانەکانی چیە ئینسانەکانی تێدا دلیل على أنها من رب حكيم. ئەگەر بێت و تەنها قورئان بگەڕێنەوە سەر قورئان چەندەها چونکە پێغەمبەر صلی اللە علیە وسلم تاکە بەڵگەی لە بۆ وجودی خوای پەروەردگار لە بۆ کافرەکان چ بووە؟ قورئان بووە. قورئانیش مخاتەبەی چ دەکا؟ مخاتەبەی عەقڵی ئینسان دەکا. ئەگەر بێت و 500 ئایەت باسی شەرایع دەکا بەڵام لەوانەیە چەند هەزارێک باسی چ دەکا؟ باسی ئاسمان و هەروە دروستکردنی ئینسان و هەرەوە باسی چیا ئەو بابەتان دەکا. ئەو بابەتان لۆ باس کرایە. ئەو بابەتان لۆ باس کرێ ئەو کەسە کە فکر بکاتۆ لە چی؟ فکر بکاتۆ لەو مەخلوقانە بەواسطەی ئەو مەخلوقانە بگاتە ئەوەی کە چی هەیە؟ کە خالقێک هەیە. بۆیە ئەوانەی لە قورئاندا هاتیە بەخۆی بەڵگەیە ئەگەر بێت تەمەشا شەرایعەکان بکەی کە خوای پەروەردگار کە ئەحکامی دانێ ئەو حوکمانە دەمانگەیتە ئەوەی کە هەمووی مەساڵحی چێ تێدایە؟ مەساڵحی ئینسانی تێدایە. عليم بمصالح بمصالح خلقه وما جاءت به من الأخبار الكونية. ئەگەر بێت و چەندەها ئەخباری کەونی تێدایە ئەخباری کەونی تێدایە کە لە پێش ئەوەی ئینسان دروست بی هەروەها لە پاش ئەوەی کە ئینسانیش دروست بە لە پاش ئەوەی کە ئینسانیش کۆتایی بێت خوای پەروەردگار باسی چی کردیا؟ باسی ئەوەی کردی ئەو زەویە چی لێ دێ ئەو ئاسمانە چی لێ دێ کەواتە باسی ئوموری چی کردی ئوموری کەونی مستەقبەلیشی کردیە کەونی مستەقبەلی ئێستا بەراورد کە کاکە بەراورد کە بڕۆ لە ئەو کەسانێک کە لە بابەتی کەونی و لە بابەتی ئەستێرە ناسی ئەو بابەتانە دەکۆڵنەوە بزانە لەگە قورئانێ چەند موافقە و چەند موافق نییە یان باسی کە خەڵکی ئینسان دەکرێت کە لە قورئاندا بەو شێوەیە دروست کرایە کە ئەوەش بە هەمان شێوە چێ دەسەلمێنێ کە ئەو قورئانە چێ هینایتی کە کە زاتێک هەیە هینایتی بە هەمان شێوە دەمانگەینتە وجودی خوای پەروەردگار. من الأخبار الكونية ئەو خەوەرە کەونیانەی کە لە قورئاندا هەیە التي شهد الواقع بصدقها کە واقع سەلماندیتی کە ئەو بابەتانە چی هەمووی چیە؟ هەموو ڕاستون. دلیل على أنها من رب قادر على إيجاد ما أخبر به، کە ئەوەش هەموو دەسەلمێنێ دلیل لەسەر کە ئەڵایەک پەروەردگارێک کە قادرە لەسەر ئەوەی ئەو شتانە چ لێ بکە بینتە بوونی کە لەو قورئانەی چیە کە بەو شێوەی کە باسی کردیا کە باسی کرد. کەواتە دوو بەڵگەمان خوێن، بەڵگەیەک بەڵگەیەکی فیتڕیە، بەڵگەی دووەم چیە؟ بەڵگەی عەقڵیە. ئەنجا ئاەتەکان ئەو ئاەتانی باسی کەون دەکە هەموو بەڵگەن لەسەر چی؟ هەمووی لەسەر چی؟ نەفی خەڵقی السماوات والارض هەموو چیە؟ افلا ينظرون فلينظر هەمووی چیە؟ هەمووی خوای پەروەردگار مخاطبەی چی دەکە؟ مخاطبەی عەقڵی ئینسان دەکە لە بۆی بگاتە چی؟ بگاتە ئەوەی کە ئەو کەونە خاڵقێکی چیە؟ خاڵقێکی هەیە. وصلى الله على محمد وعلى آله وصحبه أجمعين.